ڕۆژانی هەینیش بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران کراوە دەبن. باپی ڕێنمایەکانی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان پێنجی دوانزە بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران دادەخرێن. ئەمە لە کاتێکدایە بڕیار بوو دەی دوانزە ئەو بنکانە دابخرێن. بەڕێوەبەری ئۆفیسی کەرکووکیش دەڵێت سەردانیکردنی هاوڵاتیان بۆ بنکەکانی تۆماری دەنگدەران وەک پێویست نییە. سەردانەکە تا ئێستا بەو ئاستێنێ کە ئێمە تۆمەمانە تەمەنا کەین هاوڵاتیان زیاتر سەردانی بنکەکان بکەن تا دڵنیابن ناوێن هاتووەتەوە و هەروەها دڵنیابن کە ئەو شوێنەی خۆیان پێویستیان ئەفتخانیان کردووە بۆ دەنگدان ئەو شوێنە بێ ئەگەر ئەو شوێنە نەبێ وی بۆیان بگوازینەوە بە زووترین کات لاجەناتەن معلومە کۆمەڵێک ناوچەی تازە دروست کراوە وەکو پەنجا عەلی وەکو بارودخانە و شۆرا و سیەکانیان و گورگەچاڵ و ئەو ناوانە بەو شوێنانەش مەراکزی ئیختلاعمان کردوێتەوە لەبەرەوە تکا لە هاوڵاتیانە کەین سەردانی بنکەکان بکەن تا بتوانین بە ئاسانی بوان بگوازینەوە بۆ ئەو شوێنانەی کە نزیکن لە ماڵێنەوە تاوەکو ڕۆژی دەنگدان بە ئاسانی و بە ئاسایی بتوانن دەنگی خۆیان بدەن و ماوەکەش تا پێنجی مانگ بەردەوامە بێ و ئێمە جومعە و شەمووش دەواممان هەیە ئەم فترەیە هەمووی لە هەشتەوە تا چوار دەوامەوە هاونیشتمانیانیش ئاماژە بۆ ئەوە دەکەن سەردانیکردنی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بۆ زامنکردنی مافی بەشداریکردنیانە لە پرۆسەی هەڵبژاردنی داهاتوودا بۆیە لەسەر هەمووان پێویستە بەپەرۆشەوە سەردانی ئەو بنکانە بکەن و دڵنیابنەوە لە بوونی ناوەکانیان وەڵا بۆ ئەوەی ناوەکەم دۆزمەوە بۆ ئینتخابتم بزانم لە چین مەکتەبێکە لەش ناوەکە دۆزیەوە بەڵێ داواکاریت چێت لەوانەیە کە هێشتا سەردانی تۆماری دەنگدەرانیان نەکرد وەڵای ئەمەوێ هەموویان بێن ناوەکان خۆیان بدۆزنەوە دەنگێ بۆ ئێمە زۆرە وەڵاهی هاتووم ناوەکەی خۆمم دۆزینە و بزانین ناومان تەواو ناومان لەکوێیە بۆ ئەوەی ئینشاڵا دەنگمان بە فیرۆ نەچێ و بتوانین مافی خۆمان وەرگرین بۆ هاتووینە لەبەرەوەی بزانین دەنگەکانمان هاتووەتە یان نەهاتووەتەوە لەبەرەوە بەڵێ دڵنیاین زۆرجیش دڵنیاین داواتان لەوانە چیە کە هێشتا سەردانی ئەو بنکانیان نەکردووە وەڵاهی داواکاری لەوانی ژوێن لەبەرەوەی حەقەکانیان نەفەوتێت و دەنگ خۆیان بدەن بەڕێک و پێکی وەڵاهی تەمەنگەرە بێن دەنگ بدەن بۆ دەنگدان خۆیان حازرکە بزانن لە چی مەکتەبێکن ئەوەی نێ ئەوە خۆی بەرپرسیارەوە وەڵاهاتی ناوی خۆمان نەقڵکەین بۆ سیەکانیان معاملاتەکانت تەواو کرد بەڵێ تەواوم کرد نادمیان بۆ قوتابخانەی هەورەمان داوا لەو هاوڵاتیانە تێکێشتا سەردانی بنکانیان نەکردووە داوا لەو هاوڵاتەیە بەڕێزانە ئەکەم سەردانی بنکەکان بکەن بە هەرچ زۆرێ بێ ئەمە مافی هەموو هاوڵاتیەکە کە دەنگ بدە لە پێناو ئاسانکاری و سەردانیکردنی هاوڵاتیان بۆ بنکەکانی تۆماری دەنگدەران کۆمیسیۆنی هەڵبژاردنەکان بڕیاریدا جگا لە ڕۆژانی ئاسایی ڕۆژانی هەینیش بنکەکانی تۆماری دەنگدەران کراوە بن لە سەعات هەشتی بەیانییەوە تا کوچواری ئێوارە دوانزە ڕۆژی دیکە دەرگاکانی بنکەکانی تۆماری دەنگدەران دادەخرێن گەر لەو ماوەیەدا هاونیشتمانیان سەردانی ئەو بنکانە نەکەن ئەوە ڕەنگە لە ڕۆژی پرۆسەی دەنگداندا دووچاری کێشەی ناو نەهاتنەوە ببنەوە هەڵکەوتازیز کەناڵی ئاسمانی کەرکووک لەسەر ئاستی عراقیش کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان ڕایگەیاند ڕێژەی سەردانیکردنی هاوڵاتیان بۆ ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران لاوازە و تا ئێستاش لە سەرتاسەری عراق 450 هەزار کەس